امو کدام از رای ویم بشک من هی بشی ریسرچا بشی ریسرچ آنن که ریسرچ سر بابتا گرینگ کن اکنو داتا کو اکنو دو سر چار سر یعن با ادارز نوا دو ای بشی ریسرچ من لسر بابتی دربندی خان رای انگند که کشه که دربندی خان و پیسکا چار سر بکره امو بشی پروژه کن هستایم بجه بجه کرنی ایشه زبون بنداوی در بنی خان روزانه یا سالانه یا مانگانه اول اگریتو بو فراوانی زونه کی هل باکوری زنجیره چای برانان و شاخی تاسو زو بشکل شاخی پیر مگرون و ازمرو گویجرو یتو بو شاخه کانی سوریه نو بالام بو زمنا کو همو او رژانه که زونه کی زور فراوانه یتو نو دریاچی در بنی خان و سال کی وگم سالش که سال کل باران و لافو زور بو بدلنیای و زورتنی مخالفات اتو تنو بنداوک اکنون داشتی که این بسیار سیف خرید. اول برای پیز بودن سرچشته که داره به هوی فراوان بودنی زونه که دروزونی لافا و گرانوی مخالفات کنی سرچشته بودن او دریاچه که لعنتی دومیان او گشتیار و او راوتیانی که ناو دریاچه که ایشها کن امانش باشه و یک لشی و کان زورترین مخالفات بجیالن و ابنا هوی پیز بودنی بنداو که لعنتی که تری اوایا که چند شاروش که لسری ام بنداون بتهیبتی شاری سیمانی که شاری که زور گوره و مخالفات که زوری هی و راست و خوب به فیلترین همو آوروی سیمانی لرگه روباری تنجر و یتناو دریاچه در بنی خان دوباره شارکانی شار زور و سی صادق و حلب جو او بششی کل ایرانوی نازان تا چرا ده دانشتوانی لسره او مخالفاتانش که آورو پاشماوی خستخانه و لعن تندروسیگانش چتناو او لعنی که گوره پیزبونی آوکه دواتر چون با دربندی خان و سردانی برای برایتی بنده دربندی خان من کرد باسی کشکه من کرد و کپی را گندی کشکه کشه که زور و زور قرز بود و لبر او امش با ارکی خوام هم از زنید دست بکیم به ایش کرده دوی اوی که رکوتین لسر اوی بنداوکا پاک کنه و روشی دواتر دست من کرد به ایش کردنی پاکنه بنداوکا ماوی ایش کردنه که زیادتر ل پنج روشی خواهند اینه شازد او بای بیلم خانه او شازد یاد سامپل ما ورگو ناو دریاچه در بنی خانه پاش ما وی درمان ما بینی و درمانی جهرایی بو این خوشخانه هیوا بو این خوشخانه تر بو این فیتا دریکان بو این کلینکی جوانکاریکان بو ام پاش ما وانا ببی اوی سر قباقی شل بو تو ناو دریاچه در بنی خان بو تیقل با آیو دریاچه در بنی خان بو تو جهرایی بو نی آیو در بنی خان اما ابی لپارزگای سلیمانی و دست بیاب کین اگر لکارگکانی تانجرو بهر همی او لنا خوشخانکانی پارزگای سلیمانی او لا کمپانی کانی شاروانیه و لا کمپانی که ریسایکلینه کن، اما نه همونی ابی آگه دار بکرینه و کنابی به هیچ چی و یک پاشور و کانیا سرکر و کانیا، ببی فلترات نه بی بخرج ناو روباری تانجر ولی بد در بن دریاچه در بنی خان پیس نکه، اما پارسگاه سلیمانی اما و کاری کی سرکی یعنی بد درجه یک با پیس بونی دریاچه در بنی خان چندین پالفت مانی در سلیمانیه راست خو پاش ماوی پالفت کان چند ناو هر رونی رشه. دوای اما لخواری تانجرو لهم ولاتی که ما هیا ک ای پی سی شارا کان یت نو دریاچه کان فیلترات هیا بوی پاش ما پلاستیک کان یت نو دریاچه کو هزا میلیون هان میرو ماسی جهرایی بن بوی پالا پستوی گرمی و جهرایی بونی او کو لو نزن د بیت لو شونه بلا ما نه گر رگری نه کریت همو سال دوباره بیت زیات ربی ل هر زان کو یک ل هر ولاتی کو هر دزگا یک هر نظمی یک به ل قولی دریاچه کو سامپل ور بگریت ازانه چی جهرایی تیای ازانه ام دریاچه شیای خواردنو نیه، شیای خوشتن نیه. اما با مای پنج روژی بردوام لششی بیانیو تاکو ششی اواره با روژی دوانزه کچمر بردوام ایشمانه کرد و او کسانی لیشکه بشدار بون چندین لکسو لینی جواز بون هر کسی به پی ایشکه خوی ضرور بلو شونه که هبید یکم روش که دست من کرد به ایش کردن ایشکه زور زحمت بود تصوری او همو خولو خاشاکه من نکر که دوی تگشتین لرژه زیاده لسه ستن خولو خاشاک لعاوکه ابو و چندین رگی جاز من بکرهنه بوی بتوانین او خولو خاشاکه در بینین الان اتوانین لسالانی آینده دا
ئێمە هەوڵ بدەین سەرەتا ئەمە ڕابگرین ئەم پاشماوانە بەم ڕێژە زۆرە نەڕژێتە ناو دەریاچەکە بەڵام کە ئەش ڕژێتە ناو دەریاچەکە ئێمە ئەتوانین ئیشەڵا بەرنمەیەکی زۆر باشی بۆ دابنرێن ئالیاتی باشتر و بۆ ئەوەی ئیشەکانی ئێوەش ئاسانتر و کەمتر بێتەوە بەبێ ئەوەی کە چەند ڕۆژێ بخاوێنێ لە ماوەیەکی کەمدا ئەم پاکردنەوە ئەنجام بدەین. لە پشتەوە دەبینین کە خۆشببختانە زۆرێک لەو ژەهر و پلاستیک و خاشاکە ترسناکانەی کە بەسەر ڕێژبوونی بەنداوی دەربەندیخان هەر هەمووی دەبووە ژێر ئاوی سیروانەوە ڕەنگە بۆ سەدان ساڵ ڕێژەیەکی خراپ لەو ئاوەی دیسانەوە کە پشکنینی بۆ دەکرێت ڕێژەی ترسناکی زیاتر بووایە. هەر جارێک لە جارەکان ئێمە کارمان کردو لەسەر ئەوەی کە هەوڵ بدرێت گرفتەکان کەمتر بکرێتەوە بەداخەوە. حکومەتی هەرێمی کوردستان هەموو لایەنە پەیوەندی دارەکان هەنگاوەکانیان بۆ دواتر بووە. ئەگەر حکومەتیش کەم تەرخەمە دەبێت هەوڵ بدەین پەرۆرەی تاک بگەینە ئەو ئاستەی هەر جارێک بۆ جارەکان کە دێنێ ئێرە بۆ دیدەنی جێگاکە هەوڵ بدەن لەگەڵ خۆیانە ئەو پاشەڕوانی کلیان دەمێنێتەوە بیبەنەوە بۆ شار. بەداخەوە خاڵێکی گرنگ ئەوەیە کە دەبێت بە زووی حکومەتی هەرێمی کوردستان ئاوەڕی جدی لەوە بداتەوە کە خەڵکانێکەیە بە ڕێگەی قاچاق سوتەمەنی یا خود بانزین و گازوایل لە سنوورەکانەوە بە تایبەتی لە سنووری وڵاتی ئێرانەوە دەیدەنە دەم ئاوی دەریاچەکەەوە دواتر لە خوارەوە کۆیان دەکەنەوە. هەندێک جار زۆرێک لەو دەبانە دەتەقیێت یا خودندێک لەو دەبانە سەرەکەی شلە ڕێژەیەک لەو سوتەمەنی و لەو پیسیانە دەخاتە ناو دەریاچەکەەوە کە ئەمەیش ڕێژەیەکی خراپتر تۆمار دەکات بەسەر دەریاچەکەەوە. ئەمە ملکی هەمومانە، ئەمە سەرزەمینی کوردانی خۆمانە. هەتا ئێرم پارێزین خۆمان پاراستووە، هەتا ئێرەمان خۆش بوێت ئەم نیشتیمانەمان خۆشتر ویستووە. بیرمان لەوەش کردو دوای خۆڵ و خاشاکە کە دەرەهێنین چی لێ بکەین و لەگەڵ ریسەرچ سنتەرا دانیشتین کۆبوونەوەیەکی گەورەمان هەبوو باسمان لەو کرد ئەم خۆڵ و خاشاکە چۆن بتوانین وای لێ بکەین بەکاربهێنرێتەوە یاخود دیسانەوە زەر بە ژینگە نەگەێنێتەوە. باشترین ڕێگە ئەوە بوو کە پلاستیکەکان ریسایکڵ بکرێتەوە. لەبەر ئەوە دوای دانیشتنمان و تەعاملکردمان لەگەڵ چەندین کۆمپانیا و سنتەری جیاواز کە ئیشی ریسایکلینیان کردووە لەگەڵ یەکێکان ڕێککەوتوین و ئێستا ئەوان خەریکی ئەوەن پلاستیکەکان دەربێن و دیسانەوە تەنەکە خۆڵی لە دروست بکەنەوە بۆی لەو شوێنەیە بەکاربێتەوە بۆ گەشتیارە. لە ڕووی یاساییەوە ئێمە لە هەرێمی کوردستان یاسایەک مانەیە بە ژمارە هەشت لە ساڵی 2008 دەچووە کە باس لە پاراستن و چاکردنەوەی ژینگەی هەرێمی کوردستان دەکات لە پەرلەمانی کوردستان ئەم یاسایە دەچووە و باس لە هەموو سێکتەرەکانی ژینگە ئەکات و لە مادەی یەکەمی ئەم یاسایەدا بە تایبەتی بەرگین و دەی مادەی یەکەم باس لە پیسبوونی ژینگە دەکات لەگەڵ هۆکارەکانی پیسبوونی ژینگە. ئێمە لێرە باسمان لە ئاوە یا بڵێن ئەم دەریاچەیە بە تایبەتی سێەکەین کە لە نەسی مادەکە باس لە پیسکەرەکانی ژینگە کە مادەڕەخەکان و شلەکان و گازەکان کە ئەمە خۆی بۆ خۆی لە هەمان یاسا سزای بۆ دیاری کراوە و لە مادەی چلودوی یاساکەدا باس لەوە ئەکات کە هەر کەسێک ژینگەت یەک بە یان ژینگە پیسکات کە حەبسەکرێت کە لە مایە کەمتر نەبێت و لەگەڵ ئەوەش غەرامی تایە کە غەرامەکەی لە 150,000 دینار کەمتر نەبێت و لە 200 میلیۆن دینار زیاتر نەبێت. و سەبارەت بەوەی کە دام و دەستگاکانی دەوڵەت و خنە خۆشخانەکان یان کارگەکان من داوام لیانەوەیە کە بەتابەتی لە داواکاری گشتی کە ئەم پرۆسەیە ئەم باسە بە هەندوەربگرێت و ئیجراعات لەگەڵ چی دام و دەستگاکی دەوڵەت بێ کنە خۆشخانەکان یا کارگەکان ئیجراعاتیان لەگەڵا بکرێت بۆ ئەوەی ئەو پاشەڕوانە نەکەنە ئاوەڕۆکانەوە ئەم دەریاچەیە چیت لەوە پێشتر نەبێت. بۆیە هەستی بەرپرسیارەتی هەموو هاوڵاتێکە کە دێت سەردانی ئێرە دەکات وەکو سەفرەکەریێک وەکو کەسێکی سیاحی پاشماوە لە دوای خۆی بەجێ نەهێڵێت چونکە ئەم پاشماوە دوجار لە ڕێگەی هەوا و شتی ترەوە تێکەڵ بە بەنداوەکە دەبێت و بەنداوەکە پیس دەکات. ئەم کارێکی ئێوە کردوتانە لە ماوەی ئەم چەند ڕۆژەیە بڕاستی ئەتوانم بڵێم کارێکی زۆر نیشتیمانیانەیە، کارێکی زۆر ئەخلاقیانەیە یعنی هەستکردن بە پرسیارەتی بەڕاستی. داوا لە هەر گەشتیارێکەکەم وەکو ماڵی خۆی هەستێت بە پەرپرسیارەتی و ئەو شتانەی کە لەگەڵ خۆیە هێنایە
پاش ماوکان بخاطر ناو کیسه کی خولو لګل خو یا اگر توانی بی با یان لجګه یک داینه بو او شهروانی بتوانیت لګل خو یا حلی گریت اوانی که لګل معنا بو لا پروژه کا یمت در منبون برای براتی بندای در بندی خان بو برای براتی شهروانی در بندی خان او شهروانی سلیمانی زوری یمت در منبون رخراوی جنگی کردستان جماعت گجمون که خوب باش حد نو ایشکو هاری کاریان کردین و لگل ایشیا چندین کس هولانی جواز که لپروژه که لگل معنی بون هیوادار ایشین بتوانین که یاری داری لعن حکم یکان بین یا خود نخوش خانه کن بو اوی او خول و خاشاک و پاشرانی که هیانا لموضوع بتوانین رگه کن بو بدوزینو نخریتو جنگو عزد با جنگه نیا